بناوی خوای بخشندەی مهربان درود و صلوات و رحمت لە سەجانی پاکی پێغەمبەری اسلام محمد المصطفى صلی الله علیه و سلم ئامادەبوانی بەڕێز بینەرانی بەڕێز و خۆشەویست لە هەر جێگە و شوێنێک بیسەر و بینەری ئەم بەرنامەی ئێمە سڵاوی خوای پەروەردگارتان لێبێت خوای پەروەردگار کات و ساتەکانی تەمەنتان پڕ لە خێر و بەرەکەت بکا و ئاسودەیی و بەختەوەری ببەخشێت بە هەموو لایەک و هەموو لایەکمان دڵ ئارام و ئاسودە بکات ئینشاءڵا لە خزمەتتانین لەم بەرنامەیەدا لە تەوەرێکی دیکە لە تەوەرەکانی ئەم بەرنامەیە ڕاستەوخۆ ئەم بەرنامەیە لە خزمەتتاندایە بۆ ئەوەی کەواوەک و ئێوەی بەڕێز و خۆشەویست بتوانن بەشداریمان لەگەڵا بکەن بە پەیوەندیکردن و پرسیارکردن و پێشنیار و سەرنجەکانتان لەسەر بەرنامەکەمان خۆشەویستانم ئەوەی کە ئەمانوێ لە خزمەتتانە باسی بکەین تەوەری ئەمڕۆمان باسی پێگەی خێزانە پێگەی خێزان لە ئیسلامدا ئیسلام چەندێک گرنگی داوە بە خێزان و لە قورئانە چۆن باس لە بابەتی زەواج و هاوسەرگیری و هاوژینی کراوە فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شێوەیەک باسیان لێوە کردووە و هەروەها ئەسباب و هۆکارەکانی ئەم زەواجەیە چین سوود و قازانجەکانی لە چیایە حیکمەت و فەلسەفەی زەواج کامەیە زەواجە شەرعیەکان بە شێوەیەکە و کۆمەڵێکی دیکە لە بابەت و باس و خواستەکانی ئەم تەوەرەیە بە پێی پێویست لە خزمەتانە و بە پێی دەرفەت باسی ئەکەین ئینشاءڵا خوای گەورە بیکاتە مایەی سوود و قازانج بۆ هەموو لایەک ئینشاءڵا خۆشەویستانم دیارە ئیسلام یاساکانی و بەرنامەی ئیسلام بەرنامەیەکی گشتگیرە هەموو گۆشەیەکی حیاتی ئینسانە گرێتەوە و باس نییە کە قورئانی پیرۆز یاسای بۆدانە نابێ یان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە فەرموودە شیرینەکانە ئاماژەی پێ نەدابێ چونکە قورئان کەتەلۆک و بەرنامە و یاسای ژیانی ئینسانە کەواتە ئەبێ هەموو تەوەرەکانی ژیانی باس کردبێ ئەوەشی لە قورئانە باس دەکرابێ یان بە مختەسەری ئاماژەی پێدرابێ بێگومان فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەم بارەوە فەرموودەی شیرینی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم باس کراوە و هاتووە و وارد بووە و بۆتە ڕێنمایی و چاوساغ بۆ ئێمەی ئینسان کەواتە پێگەی خێزانیش بەو گرنگی و گەورەیەی کە هەیە کە کۆمەڵگەی باش مجتەمەعی سەلامەت و تەندروست و چاک لە خێزانی باشەوە دروستە بێ خێزانی باشیش لە دوو هاوژینەوە لە کوڕوکچێکەوە دروستە بێ کە ئەم خێزانەیە کۆمەڵی یاسا و ڕێسای تایبەتی هەیە بۆیە بەڕاستی کاتێ سەرنج لە قورئانی پیرۆزە دەین خوای پەروەردگار لە قورئانە جەللە جەلالوهو لە چەنەها شوێنە باسی زەواجەکە و باسی حیکمەت و فەلسەفەکانی زەواجی کردووە بۆیە بەڕاستی ئەوەی کەواوەک و یاسای سەرەکیە یان سەرچاوەی سەرەکیە بۆ ئێمە ئینسان قورئانی پیرۆزە تەماشای قورئانی پیرۆزەکەین خوای پەروەردگار لە چەنەها ئایەتە باسی زەواجی کردووە کە ئەفەرمێ و من ئایاته ئەن خەلەق لەکم من ئەنفوسیکم ئەزواجا لتەسکونوا ئیلەیها وجعل بینکم مەودة و رەحمة ئین فی ذلک لەئایات لقوم یتەفەکەرون لە ئایەتی ترا خوای پەروەردگار ئەفەرمێت ئەعوذ بالله من الشیطان الرجیم ولقد ئەرسلنا رسلا من قبلک وجعلنا لهم ئەزواجا و ذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا كما لآيات هي لباري الزواج كخواي فروردقار همو مخلوقاتي بزوجية دروس كدوا كواتا
زوجیت نەک لەگەڵ ناو ئینسانەکان و مرۆڤەکانە، بەڵکو لە نەباتات و حیوانات و هەموو مەخلووقاتە زەوجیت هەیە. ئەم زەواجەی کە لە ناو ئینسانەکانە خوا دایناوە، یاسای تایبەتی بۆ دەی دیاری کردووە، حکمت و فەلسەفەی گەلێک زۆری هەیە. سەرەتا چینە ئایەتی یەکەم کە خوای گەورە فەرمێ: أعوذ بالله من الشيطان الرجيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها. لآيته بلقو قوري نشاني خوي پروردگار دا صلاة خوي قورا أو يهل لنفسي خوتان هاو سر و هاو جيني بو دابين كرتون بوشي لتسكنوا إليها بو أوي بيت ما يسكنت وآرامي بوتان. بەڵام دیارە فاکتەری ئەساسی سکوونەت و ئارامیەکەش کە دیاری کراوە لایەتەکە فرمێ: وجعل بینکم مودەتا و رەحمە، خۆشەویستی و مهرەبانی داناوە لە نێوان ژن و پیاوە تاوەکو بتوانن حیاتێکی ژیانێکی پڕ لە ئاسودەیی بەسەر برن. ئین فی ذالک لآیات لقومی یتفکرون، ئەمەش بەڵگە و ئایەت و گەورەی ذاتی پەروەردگارە بۆ ئەو کەسانەی کەوا تێڕ بمێنێن و بیری لێ بکەنەوە. لە ئایەتەکەی دیکەیە خوای پەروەردگارە فرمێ: وەلەقەد ئەرسەلنا رسولا من قبلک، ئەی پێغەمەری عەزیز صلی الله علیه وسلم، لە پێش تۆیشا پێغەمەرانێکمان ناردووە کەوا خێزاندار بوون، هاوسەرگیریان کردووە و وەچەیان خستووەتەوە. کەواتە لە دیدی ئەم ئایەتەوە ئەو فەرموودە شیرینەی پێغەمەری خواش صلی الله علیه وسلم دێتە پێش چاومان کە پێغەمەری خۆشەویستە فەرمێ صلی الله علیه وسلم: چوار شت لە سنەتی پێغەمەران علیهم الصلاة والسلام، أربع من سنن المرسلین، یەکەمیان الحناء والتعطر والسواك والنكاح. هەموو پێغەمەران علیهم الصلاة والسلام هاوسەرگیریان کردووە کە بۆیان ڕەخساوە و دەرفەتیان بۆ گونجاوە بە شێوەیەک کەواوەکو خێزانێک دوان سیان شوار بە گوێرەی زەمان و مەکان و یاسا و شەریعەتی سەردەمی خۆیان خێزان و زۆرریەتیان پێکهێناوە و هاوسەردار بوون و وەچەیان خستووەتەوە. کەواتە پێغەمەری خوا فرمێ صلی الله علیه وسلم: چوار شت لە سنەتی پێغەمەرانە، یەکەمیان حەنا، بەکارهێنانی خەنا کە سوود و قازان جی هەیە بە تایبەتی بۆ ئافرەتان و بۆ پیاوانش بە هەمان شێوە بەکارهێنانی سوود و قازان جی هەیە، و جوانی و درەوشاوەیەک بە ڕەنگی مو و پێستی مرۆڤەدا، و هەروەها بۆنی خۆش کە بۆنخۆشی مایەی ئەوەیە کە خەڵکی بە تەعاملکردن، بە هەڵسوکەوتکردن، بە تێکەڵاوبوون لەگەڵ خەڵکیە، خەڵکی بە بۆنی ناخۆشت بێزار نەبێ، بە بۆنی خۆش لە خۆدان خەڵک پێی دڵشاد و بڵی دڵ ئاسوودە ئەبێ، بێزار نابێ. بەکارهێنانی بۆنی خۆش سنەتی پێغەمەران علیهم الصلاة والسلام، و هەروەها بەکارهێنانی سیواک، جا سیواک ئەوەی کەواوەکو ئەو دار سیواکی دانراوە کە لە کاتی نوێژ و دەزوێژا بەکارهێنرێت، کە فەزڵ و گەورەی و خێری زۆری تایە و لە هەموو نوێژەکانە پێویستە بەکار بهێنرێت بۆنی دەمخۆشەکە، پووگەهێزەکە، دانپارێزراوەکە، تامی دەم و بۆنی و دەم ناخۆشی و بۆنە ناخۆشەکانی لائەبا، و میکرۆب و ڤایرۆسی ناودەم تیابا. حکمەت و فەلسەفەی گەلێک زۆری هەیە. هەر لەبەر ئەوەیشە پێغەمەری خوا صلی الله علیه وسلم فرموویەتی: لەولا ئەن ئەشوق على ئومەتی لأمرتهم بالسواك عند كل وضوء أو عند كل صلاة، أو كما قال صلى الله عليه وسلم. فرميتي أقر نار حد نبوايا كي ويستم أكر ده هميشة سواك بكار بهنن. أمانة هموي وهروها خالي شوارمينيان كزواج وبابتكي إيميا كخيزان دروس كردنا بيكيناني خيزانا أو سنتي في غمران عليه الصلاة والسلام. هر شوارشي بو سود وقازانجي إنسان خويتي تەماشاو بکە یەکەم دانەیان کە خەنە بەکارهێنانە هەر بۆ جوانکردنی پێس و ڕوخسار و مووی ئینسانە، ئەتر و بۆنی خۆشە هەر بە هەمان شێوە بۆ خۆ جوانکردن و بۆن خۆشکردن و خۆ ڕازاندنەوەیە، و هەروەها سیواک
بۆ بۆنی دەم خۆشکردن و پاک و خاوێن نیە و زەواجش بۆ ئاسوودەی ڕۆح و دەروونە. کەواتە زەواج پێویستی ژیانە. هەروەها زەواج لە قورئانە وەکو عەرزم کردن لە چەندەها ئایەتە باسی کراوە لە چەندەها فەرموودەشە ئاماژەی پێدراوە. پێغەمبەری خوا سەلی الله علیه و سەلەم بانگێشەی گەنجەکانی کردووە بۆ ئەوەی کەوا ئەگەر تواناییان هەیە و بەربەستی گەورە لە بەردەمیانان نیە و کێشەیان نییە با بەدەم ئەم بانگێشەیەوە بێن کە خۆشەویزە فەرمیە سەلی الله علیه و سەلەم: یا مەعشەرە شەباب، من استطاع منكم الباءة فليتزوج. گنجا كان كي تواناي هي با پروسي هاوسر جيري دوانخا. داوا اكين لخواي پروردگار هر خوشكو برايك حتى استا زواجي نكردوا هاوسري نيا خزاني پيگ نهي ناوا خواي گور كاري بو آسان بكا هاوسري كي باش ديندار دامزراو با ويستو عرزوي دلي خوي خواب نصیبی بکە. و ئەوەشی خێزانی پێگەناوە خوای گەورە زۆرریەت و مناڵ و ئەولادی ساڵحی پێ ببەخشێ ئینشاءاللە. خۆشەویستمانە فەرمێ سەلی الله علیه و سەلەم: گەنجەکان، هەر کامتان تواناییتان هەیە با پرۆسەی هاوسەرگیری دوانەخا. بەڵام ئەوەیشی توانایی نییە کە زۆر کەس هەیە توانایی نییە، چونکە زەواج لەوانەیە بڵێم وەکو بابەتە فقهیەکان باسیان لێوە کردووە زەواج بۆ هەندێک کەس واجبە، بۆ هەندێک کەس سنەتە، بۆ هەندێک کەس مەکروهە، لەوانەیە بۆ هەندێک کەس حرام بێ. ئەوەی کەوا واجبە لەسەر شانی زەواجکە ئیمکانیاتی هەیە، توانایی هەیە، مادیەن، معنەویەن، جسمیەن، مەعیشەتەن، لە هەموو بوارەکانی ژیانە لەبارە بۆ ئەوەی کەوا بتوانێت خێزان پێک بهێنێ، ئەم کەسە نابێ زەواج وا بخا. و پێویستە لەسەر شانی کەوا پەلە بکا و بەدەم ئەم بانگێشەوە بێت و هەنگاو بنێ بۆ ئەم پرۆسەیە. و هەروەها سنەتە بوار کەسێک کەوا وەکو توانایی هەیە، بەڵام توانایەکی وەکو ئەوە نییە کە بە شێوەیەکی تەکاملی لە ژیان بەڕێ بکا، بەڵام خوای گەورەش یارمەتی ئەدا بەکی ناخا. هەندێک کەس توانایی نییە ئیداریەن، مالیەن، جسمیەن، لەوانەیە ئەگەر زەواجکا موافق نەبێ هەم بۆ خۆی سەرکەوتو نابێ، ئەم لەوانەیە بۆ هاوسەرەکەی باش نەبێت، کێشەی بەر ژیانی بەرەو کێشە و تەلاق و جیابوونەوە بڕوە، ئەمە مادەم سەرکەوتو نابێت لە پرۆسەی زەواجا، لەوانەیە زەواج بۆ ئەمە باش نەبێ و کەراهەتی هەبێ. جارە بەرەوە بەڕێ بەرزان بابەتی زەواج بابەتێکی زۆر گرنگ و هەستیارە. لەم ڕۆژانەیە زۆر کەس باسی زەواجی مسیارەکە، زۆر جار باسی زەواجی تەعددیە دەکرێت کە زۆر کەس بە فرەژنی باسی ئەکا، بەڵام لە ڕاستیە تەعددیەت ناوی خۆی بەخۆیەتی تەحدیدکردنی زەواجە، نەک فرەژنی. فرەژنی بەر لە ئیسلام هەبوو کە ئیسلام هات تەحدیدی کرد بە دوو یان سێ یان بە چوار بۆ هەر کەسێک کەوا توانایی هەیە، ئەویش بگوێرەی مەوقع و زەمان و مەکانی کەسەکان و بێ حیکمەت نییە، ئەویش حیکمەتی خۆی هەیە. وەک چۆن پێغەمبەری خوا سەلی الله علیه و سەلەم کە زەواجی کردووە لەگەڵ ئافرەتانێکا بێسەرپەرست مناڵی بێسەرپەرستیان هەبووە، باوکیان شەهید بووە، ئایلەیەکی هەژار بوون، ئافرەتێکی بێدەرەتان بێداڵدە کەسێکەوە وەکو توانایی هەیە ئەچێ لەبەر خاتری خوا زەواجی لەگەڵاکە، ئەمە گومان سەرکەوتووە بێ. جا لەبەرەوە بەڕاستی ئەم بابەتانە هەنوو کە باسی لێوە ئەکرێت و خواسوباس لەسەر ئەم بابەتانە زۆرە، هەندێک کەس بە باش باسی یەکەن، هەندێک کەس بە خراپ باسی یەکەن، بەڵام بە شێوەیەکی گشتی یاساکانی ئیسلام کە دانراون هەموویان بە جێگە و لە شوێنی خۆیان و مەموقعن و بێ حیکمەت و بێ فەلسەفە نییە. تەعددیەت کە دانراوە خوای پەروەردگار لە قورئانە ئەفەرمێ: فەنکیحوا ما طاب لەکم من النساء مەثنا و ثلاث و ڕوباع فإن خفتم ئەلا تەعدیلوا فواحدا. ئەمە حیکمەت و فەلسەفەکەی لەوایە کە کۆمەڵێک ئافرەت لە هەر سەردەم و زەمانێکا کەوا تەمەنیان تێئەپەڕێ، یان تەلاق دراون، یان کەسێکی باوکیان شەهیدە، یان مناڵی بێسەرپەرستیان هەیە، یان هەر شێوەیەک لە شێوەکانی ژیان دواکەوتوون لە پرۆسەی زەواجیان سەرکەوتوو نەبوون یان کێشیان بۆ دروست بووە، ئەم کەسانە ئەگەر کەسێکی بتوانە لە ڕووی ئیداری، لە ڕووی ماری، لە ڕووی ئیمانەوە توانی ئیدارەی دوو ماڵ بکا، ئیدارەی سێ ماڵ بکا، داڵدە و سێبەر بێ بەسەر دوو خێزانەوە، ئەمە ئەگەر ئەم زەواجەیە بکا بێگومان سەرکەوتووە بێ. بەڵام زۆرێک لەسەر زەواجەکان
کە ئەبین ئەمڕۆ سەرکەوتن بەدەستنایەنن یان بەرەو کێشە و بەرەو ناڕەحەتی ئەڕوات ئەبێتە جێگای ئەوەی کە ڕخنە و نەقد و جێگای قسەوباز بێ ئەوە دیارە بۆ پێێنە کە شریعەتی ئیسلام دایناوە ئەو کەسێکە ئەچە زەواجەکە لەگەڵ گەنجتر لەگەڵ جوانتر لەگەڵ کەسێکە زەواجەکە کە لە خێزان یەکەمی لە هەموو مواسفاتێکە باشتر بۆ بێگومانەمە سەرکەوتوو نابێ چونکە حکمەتی تەعدودێت لە ئیسلامەدانراوە بۆ ئەم کێشە کۆمەڵایەتیانەی کە باسمان کرد بۆ چارەسەرکردنی ئەو کێشانەدانراوە بێگومان ئەوەش بۆ هەموو کەسێک لەبار و گونجاو نییە جارە بەرەو خۆشەویستەکانم زەواجی میسیاریش بە هەمان شێوە قسە و باسی لەسەر کراوە بەڵام لە عرفی کۆمەلگای ئێمە هەندێشت هەیە لەوانەیە عرفەن جێگای خۆی نەکرد بێتەوە بۆ یە قسە و باسی لەسەر کرێت کە ئێمە ناچینە سەر ئەم بابەتانە ئەوەی بابەتی سەرەکی ئێمەیە کە لە خزمەتانە باسی یەکەین بە تایبەتی لە ڕوو لە گەنجەکان خطاب بۆ گەنجە خۆشەویستەکان بۆ خوشک و برا گەنجەکانمان بۆ ئەوانەی پرۆسی هاوسەرگیریان ئەنجام نەداوە پێویستە لەم پرۆسەیە و بۆ ئەم پرۆسەیە هەوڵ بدەن ئینشاڵا ئەم پرۆسەیە دوانە خەن چوە ئەمە بانگەر ئەمە بەدەمەوە هاتن و وەڵامدانەوەی ئەو بانگێشەی خۆشەویستە سەلی الله عەلەیهی وەسەلم خۆشەویستەکانم پێغەمبەری عەزیز سەلی الله عەلەیهی وەسەلم کە باسی زەواجی کردووە فەرموویەتی کاتێک زەواج دەکرێت یان تێڕوانین و بۆچوونەکان لەسەر زەواج جیاوازی هەیە هەر کەسێک بە تێڕوانین و بە بۆچوون و بە نەزەریاتی خۆی ئەڕوانێتە ئەم بابەتە لە فەرموودەیەکە هاتووە کە فەرمێ تونکی حلمەڕەت لی ئەربعین لیمالیها ولیحەسبیها ولیجەمالیها ولیدینیها فەظفر بذات دینی تەری بە دێداک پێغەمبەری عەزیز سەلی الله عەلەیهی وەسەلم ئەفەرمێت خەڵک هەیە زەواجەکە ژنێنێ شوئەکە لەبەرەوەی تەنها هاوسەرەکەی کوڕێکی قۆزە کچێکی جوانە بەس تەنها جوانی لەبەر چاواگرێ نەخێر کەسی وا هەیە حەزەکە بەس دەوڵەمەند بێ هاوسەرەکەی تەنها سەروەتمەند و دەسەڵاتدار بێ لە بنەماڵەیەکی دەسەڵاتدار و دەوڵەمەند بن یان هی وا هەیە حەزی لە کەسدار و خاوەن عەشیرەت و بنەماڵەیەکی خاوەن کەسە کەسی واش هەیە زەواجەکە تەنها لەبەرەوەی هاوسەرەکەی هاوژینەکەی کەسێکی دیندارە ئەمان نەزەریەوە بۆ چوونن هەر کەس بۆ خۆی تێڕوانینی جیاوازی هەیە بۆ ژیان بەڵام بێگومان هەموو ئەمانەش تێڕوانینی باشن بەڵام لە هەموویان باشتر بە تێڕوانینی شەرع و پێوەری شەرع ئەگەر بڕوانینە کارەکان و هەنگاو بەرەو کردارەکان بنین بێگومان سەرکەوتن بەدەستێنین و لە ژیانە بەرەو ئاسوودەی و ئارامی و بەختەوەری ئەڕۆین پێغەمبەری عەزیز سەلی الله عەلەیهی وەسەلم لە کۆتایی ئەم فەرموودەیە فەرمێ فەظفر بذات دینی تەری بە دێداک ئەگەر کەسێک هەستا بە پرۆسەی هاوسەرگیری و زەواج با پێش هەموو شتێک خاڵی یەکەم و سەرەتای دیندار هەڵبژێرێ هەم بۆ کوڕەکە هەم بۆ کچەکە کەسێکی دیندار بێ خاوەن بە هاو ڕەوشتی بەرز بێ خاوەن عەقیدە و بیر و باوەڕێکی باش بێ ئەو کوڕە ئیتر لە پرۆسەی زەواجا سەرکەوتوو ئەبێ ئەو کچە لە پرۆسەی هاوسەرگیریە بەختەوەرە بێ چونکە ئەتوانن بەرامبەر بە هاوسەرەکانیان معاشرە و هاوژینی و ژیانێکی پڕ لە خۆشەویستی بەسەر ببەن جا لەبەرەو خۆشەویستەکانم هەر لەبەر ئەمەشە کە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فرمويتي إذا أتاكم من ترضون دينه وخلقه فزوجوه هر كسيك هاد بو خواز بيني كشتان يان چون بو خواز بيني كشي هر كسيك بكول نوال دو خالي سركي أو دو خالة سركيش بريتيا لويك إيمان و أخلاق واتاو كسيك كوائكي بهاو سريك شكت ئەو کەسی کەوا قبولی ئەکەی بێ بە هاوسەری کوڕەکەت با کەسێکی دیندار بێ با کەسێکی خاوەن بە هاو ڕەوشتی بەرز و جوان بێ ئەو کاتە ئەبێتە مایەی بەختەوەری بۆ هاوسەرەکەی و دایک و باوکێکی باش و پەروەردەکارێکی باش ئەبن بۆ مناڵەکانیان لەبەرەوە خۆشەویستەکانم پێغەمبەری عەزیز سەلی الله عەلەیهی وەسەلم وەکو مامۆستا
وەکو پێشەوا وەکو پێشنگ وەکو دڵسۆز بۆ مرۆڤایەتی ئەم یاسانەی بۆ ئێمە داناوە. ئەمڕۆ بە ناشکورینە بێ بەداخەوە ڕژەی تەلاق، کێشە و ناڕەحەتیەکان، مەشاکیل و گرفتی خێزانی هەر لە هەڵکشانایە. یعنی تەماشا ئەکەیت کوڕووکچێک زەواجەکەن ماوەی شەژمان پێکەوە نابن، هێشتا باش لە یەک تێناگەن ئەنجامی کارەکان بەرەو جیابوونەوە تەلاق ڕوە. بگرە زۆر پرۆسەی زەواج هەیە هەر لە دەستگیرانداریە، هەر لە بەر لە گواستنەوەیە لە ماربڕینە پکێکەوە و فەشەلێ نێو سەرکەوتن بەدەست نایێنێ. بۆیە بەڕاستی بە چاوێکی کراوە بە بیرێکی گەورە بەعقلێکی تیژەوە ئەگەر بڕوانینە ئەم پرۆسەیە ڕێگایەکی سەرەکیە و ڕێگایەکی دروست و باش و گونجاوە بۆ ئەوەی کە ئینسان بەختەوەری بەدەست بهێنێ هەم بۆ خۆی و هەم بۆ خێزانەکەشی. لەبەرەوە خۆشەویستەکانم پەیوەندیەکانتان وەرەگرین، لە خزمەتتانین فەرمووکانی خان. مامۆستا گیان، دەستخۆشی بەرنامە جوانەکەت لێ دەکەم. زۆر سوپاس. پرسیارێکم هەیە بێ زەحمەت. فەرموو. وەڵای مامۆستا، من لە نوێژا زۆر خەیاڵم ڕوایی، ئیتر کەلیمەکان زۆر دووبارە ئەکەمەوە، زۆر زۆریشم پێچێ لە نوێژا. مامۆستا گیان، بەڵێ، ئیتر نازانم، یعنی لە شوێنی بەدەم ئیشایەکەم هەر خەیاڵم ڕوا، جاری وەهەیە ئیتر دڵڕاوکێم بۆ دروست دەبێت لە نوێژا بەتایبەت لە نوێژی مەخری بۆ ئیشایە. تەمەن دیارە خوشی بەڕێزەکەم. طبیعەتی ئینسان وایە کاتێککە ئینسان دەچێتە ناو نوێژەوە هەر تووشی خەیاڵە بێ تەنها تۆ نیت، ئینشاڵا وەڵامی پرسیارەکەت ئەدەینەوە گوێبیستی بەرنامەکە ببە. هەرو پرسیارە دەبوو خوشکە بەڕێزەکەم. ئینشاڵا گوێبیست بە وەڵام تێنە خوشکە بەڕێزەکەم. هاوژین خان، فەرموو. سلام علیکم مامۆستا. عەلەیکی سلام، سەرچاوم مامۆستا. زەحمەت نەبێ، هەر چەندێ ئەحتیمالە تەوەرەکەشت لەسەرەوە نەبێ، بەڵام تاچەنێ گوناحە، تا چەندێ گوناحە گاڵتە پێکردن بەشتی خەڵک و بە خەڵک. حەزەکەم باسی ئەوە بکەی. زۆر سوپاس. ئەو بابەتێکی باشە، گەرچی پێوەست نییە بەرنامەکەمانەوە، بەڵامە دەدێنەوە لە خزمەت تا بین ئینشاڵە. سەرچاوەکان سوپاس بۆ پەیوەندیەکەت. فەرموو لای خان. دالیا خان، فەرموو. مامۆستا گیان، فەرموو. خوشە بەڕێزەکەم. پرسیارێک مەبوو. فەرموو. دایکم نەخۆشە. خوای گەورە شفای بە. دوعای خێری بۆ مامۆستا گیان. خوا دوعای موسڵمانانی بۆ گیرە بکە. بەڵێ مامۆستا گیان، گوێن لێتە. خوشی بەڕێزم. ئایا ئێستا دەستنوێژ بدەین، نیەتی سنەتی لێ بنێین، ئەبێت خوشکە بەڕێزەکەم. دایکت نەخۆشە، توانای نوێشکردنی نییە؟ بەڵێ. باشە، کێشەکە چییە؟ ئەتوانی هەریانی لە عەرز نوێش بکە؟ ینی ڕووکا دەقیق. بەڵێ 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 بەڵێ. ینی ئینشاڵا وەڵامە دەدەینەوە گوێبیستی بەرنامەکە بە. خوشکە بەڕێزەکەم. بەڵێ. کێمان لەگەڵا بوو؟ کاک عەبدوڵا، فەرموو. السلام عليكم. وعليك السلام ورحمة الله وبركاته. مامۆستا، تغلى وتورك يغني بس يشتكي مشكلك يا مشكلة تعزية. بلى. تعزية خاصة أو قرآن فروشانا أو قارئ فاسقانا كما لدك أن برا قوركم با تشير بكزنكين برحل آخر ما مو تشتكى من دليلهم. هاي دليلهم آخر بقشتي ناتواني تو آوا ما أغلب وانا أصلا قرآن كين دين بطارة جائزة أخوي وانا بشار ورقة وفينز ورقة جا بسياركة جناب فرمو بسياركة جا والام دادين داد اوان دمان دوي اوان دمان ناويتن ايتر او سماعي دكن و عالمي زعاج دكن لأثناء قرآن خندي لما مستا كقرآن دخلي خلق سدكاتن والله او قرآن نخي نخي دكا تارك بخي باشترا فرمايش تكت جيش تخصك زور بجي جاية شالا قصي لسركين دستكان وخوش بو بيون ديكت. دايكي امين، فرمو. سباسكاك عبدالله. السلام عليكم. عليك السلام ورحمة الله.
والله ما مفاجأة من تشاركم هي أجر رحمة الله. فرمو خشي برزكم. والله هنا كم لما لا قرآني وجزء الرمان أوي كورة كوا إكاكا كوردي أو دوانا. تفسير الرمان خوالي خوش بما مصا أحمد إكاكا محمود خوالي خوش بما. بلي تفسير الرمان وقرآني كشم هي لما بس من أوجع أشم بقرآن خوانتن إساد لسر مبعيدك أي خوانم أجر أخو شام درنگ درنگان يتارو تلو قرآن كثيرم بس لا مبايلك أي خوانم ملا والما أي خيري وصودي أدينم أو قناه بارنا وميا ديش أما مفتوت يا دينم كيشانية لما لا زور باشا چي كيشانية؟ يعني أجر ناي خوانم ها لما لا تيغشتم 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 شالا جو بيستي والامكات ببلا كتاي برنامكا خزمة تابين دايكي محمد فرمو يعني فرمو دايك محمد فرمو الو فرمو جملته جوبي اسمي فرمو السلام عليكم وعليك السلام ورحمة الله نعمو سايبر سيبر سيارم ايلا خزمتا من لا خزمتو يا فرمو باق قربان بم يا كم برسيارم اويا داوالا همو معمو سايني اولير وسليماني وكركوكو همو لايك اكم آية دنگه که قطع بود بله دنگه که قطع بود خوشی بر رزم دایکی محمد انشاءالله حالا بده پیوندی که بالکوار بگری توا دایکی احمد فرمو فرمو دایکی احمد سلای خواهی گوره لگه مامستاگین و علیک السلام سلای خواهی گوره جنابیشت مامستاگین در کشی بنده اکتم بوزن یرانه که بخشون جمن سپاس خواهی گوره سلامت که والله من یک پسیارم ها بود زحمت فرمو مامستاگین اگر کسی قرآن کری بیا بو مزگود بیدت بله منش اواخش کرده اکم بو قرآن کری بو چار سنجا رمزان بو مزگود بیدانش بو قرآنانه زور جانه بو تیو دانه چیم بو تو ای او قرآن نعم بینر ما با اومزگو تا خود قرآنه که تا خیم گناه بر نعبم باشا پیش آوی بیا با اومزگو داویستی به جنابت باقی اوی اشکال اکی نیو شالا هر بس هر لخوام آقومان اکم با دروز بوتما در زنش شکی تاهی اینر ما شالا هر بلا مشده ده ما در کتایی ایچ کشه اکی نیو خوشی بار از اونزو سپاس با سپاس سپاس با پیونده که جناب شد دای کی گیلن فرمو عليك السلام وسلام بس ما مسجدنا الله بس سرت ما فرمان كان ديفا تورك استونيا فرمو خشي برزم من سكري بكيات حمر عليها ما شاء الله بلا بلا سكري بكيات حمر عليها بس دار بدار يعني من على كان واملي اكل بزاره بي يعني لان تورا بتالي وبخوا رقم على الشقه اللي كان لي علم قلنا احبارنا من بس يعني ما مصا لا إخوي جوروا والنبي من على كم تشكره بنكشن كره بنتيا أخواني غرسة من على معزبة كرة كزنية ناوى كتك عازب أخواني بري إتقالوا من أحبارنا بم يعني إذا جاري وادس يعني بزكم جاري وان لي أن تورا بنكشكم بهم رون كي تلا مصا جا بس هر هدو شاوم دس كانوا خوش به إن شاء الله جو بيزبه ولا هم دينه خوش كي برزم دس كانوا خوش ما مصا جا دس يتوش خوش به دس خوش بله فاطمة خان فرمو مساجان خواهی خواهی توش بی؟ یا خواهی اوی بیولی از تو ساقه یا خواهی توش بی؟ کارمندکانی یکم کم های به داخل نشی هموی تان ساقه یا خواهی شی توش ساقه توش سلامت بی؟ بیولی بیما مساجان والایی وکو درباره سوین سوین؟ مثلا بلیم سوینم خوارده و که او کسه ایشی تیانه ایش او ایشم بابکا ایتو سوینم خواهی ایشی بینه هم ایشم بابکا بله لبیرم نبوه لبیرم نبوه کم متبرو ایشاب کن آوا سیرا کم کاتو یا نه مامو سایجان انشالله ولام تین و باش خوشگو برز کم نه مامو سایجان مامو سایجان اگر عزیز نبر رقم که خوشش رو مامو سایجان بس تا چاو ل کنترل دوایب که دوایی که برنامه توابو نباشی کنترل دوایب که خدمت هم بله خوشویست کنم سپاس دارم که با پیوندی کنتن اوی که بابتی امه بابت که بابتی زواج کمال پرسیدم بابتی کرا که بوی که بسر پرسیار کنی شنر روین حضر که مولا می پرسیار کنم دمو
كان يا خان باسي نويجي كرد نويش كردن طبعا همو كسيك اشتنا نويجوا خيالك ام خيال كردنية شتيكي طبيعية مادام لزيادة بالروين تيانا كدت واتا انسان ابيت كنويجي كرد كخواي قورة تماشي قرآن بكين خواي قورة كباسي نويجكا نويجي انساني ايماندار كبي سرفراز وبختور به أفرمي قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون رزقاربو أو إيمان داراني ك لناو نوجه كان يعني خشوع يعني خشوع يعني شي يعني حضوري قلبو دلو جانو هسو ميشكان لا نوجه كان يعني بلاهم هم من توشي خيال بين بوهي كتوشي خيال نبي دائما أو خيالتي برانا أقر بوني من الله بيركدنوية لدز نوجه كات لغوتني سورتي فاتحة كات لا هرشتك لنوجكا هو أبي فراموش يبكي بوي كتوشي وسوسة نكات بلا كجال خان فرمو نعم أستاذيان من زور نقوش لا كين زي التلفون البو أكم أقول بانا بل نعم أستاذيان أنا خير صدقية كم بو نقوش فيما كنتوني بي تمام أستاذيان يا ربي خواي قورا شفاي خير وابنيري إن شاء الله ولا مددام وبا والله بسركاني كبك بتسلسل اجت لي والله مكي جنابي شد لخدمتها بين ان شاء الله خوي جورا شفاي خير وبنيره لا مستعجل الا معدن ايش ناك على جسمي قربان وامها تدوم انا معدن صار بن بهي شيء دانا ان شاء الله باش ان شاء الله باش بخير الله خوي جورا خوي جورا شفاي خير وبنيره ما يقولش في الخير يبوب نيري. أي تون ولا ما كم أي تون من. جوبي سي. هل جوبي قريبو برنامج كله كوتايا ولا مددينه. ما مستعجل نازل برنامج كله تبشر كايا بخو نازل. لكان على شوارع تما شايف كده تلفزيون كا جوبيز با إن شاء الله ولا ما كي بي سي. أجر أجاش الدنيا خوش كبر زكم. أجر تبي بويكا ولا ما كي خود ورب قدي خوش كبر زكم. طبعا ديارة نخوشي بو انسان ايماندار ماي رحمته ماي كفارته ماي لي خوشبونه ان شاء الله خوي شفا شده هو شافي خوي گور د دنيري دوا شي بونيري همون خوشي کی چاره سري هي هموش تک جلای خو اسانه صدقه بلا و ناراحتي لس انسان لا با حشيك تو نايد هي لپاره ل ذکر كردن ل قران خوندن ل يرمتي خلق دان ل قسي چاكه كردن نيتي صدقة ورزامندي خواي لي بينا وكو صدقة ببخشا شردني پارا بي اگر تيكي نان بي اگر قابي خواردن بي اگر قصي كي باش بي اگر يارمتي كسي بي اگر عشتواي بين دو كز بي ان شاء الله همو امانة بيته هو كار يوي كا خواي قورا او نزل لي قبول كاتو شفا شباب نري نخوشي معيدش داي دكتورا كان بتابتش تسروشتي كان هيا ان شاء الله بيته شفاو شهرستر بوشتو معيدش كاركاتو باشیش عبید تو خوای گورش فای خیرش رو ببینی او زور کشید بوه نخوشی خرابتری او قرصیش او خوای گورش فای بنارد او دعوا کن لخوای پروردگاری انشالله شفای خیرش با تو ببینی خوش کبر زکم کانی او خان وطمن بابت که جناب نیوش کردن طبیعیه هیچ توشی قلقید نکه توشی وسوسد نکه همو کسی توشی او حالتانه به فراموش کردنی باشه وبردوام سورتي معوذتين بخوانا قل اعوذ برب الناس قل اعوذ برب الفلق شكو الشر وسوسة زور خرافة انسان توشي دل راوكي اكا توشي قلقي اكا فانا بقرأ بخوا ان شاء الله خواي قورا لو دل راوكي وسوسة نجاة الاداة وهيش كشيك لنا نجاكة تانيو ان شاء الله نجاكشت مقبولة فرمو ريان خان فرمو نعم كابستاري كما بو فرمو رمسا أبو أشكرك لكاتب البيولوجي ده أفرس ما بيدر لقصة عنده ده يعني دي سويني بلا من تشاهدين لكاتب ده كدرون بو دوام واني أي مدرس أي أساي أو أي تاني كده بيش من نخير أساي يقول لا شلا مكتبة بي شلا مزقوتة بي شلا حرشوينة كابي كان يوجد لسرنا بيت آيات ناتواني بخويني توا بلان جو بي سي بي ما وصل شرحي كا باسي بكا زور سرشتي وطبيعية اتواني ولام نديتو بلي ما وصل من اتوانم يا نازانم بي خوانم اصاي ترى چونك دروز نية بي خواني بلان جو بي سي بي بيان بحشي وي خواننوي اتكان دروز نية خود بي خواني خوشك بارزكم اه
زور سپاس دەکەم ئەو سپاس بۆ تۆش خوشکە بەرزەکەم هاوژین خان باسی گاڵتەکردنی کرد طبعا سورەتێک هەیە بە ناوی سورەتی هومەزەکە لە جوزی عەمایە خوای گەورە فەرمێ ویل بسم الله الرحمن الرحیم ویل لكل هومەزە لومەزە ویل بۆ ئەو کەسەی کەوا گاڵتە بە خەڵکی ئەکا طبعا کۆمەڵە سیفەتی خراپی تریشیان باسەکا لە دوای ئایەتەکە بەڵام ئەوی کە جێگەی پرسیارەکەی جەنابتە گاڵتەکردن چ بە زبان بێ چ بە تەقلیدکردنی هەڵسوکەوت بێ چ بۆ پێکەنینی خەڵکی بێ هەموو ئەم شێوە تەقلیدانەی کەوا تو ئەنجامی بدەیت گاڵتە بە کەسێک بکەی بە زبان بە هەڵسوکەوت بە تەسەڕوفات ئەو گاڵتەکردنە خوای گەورە سزای بۆ داناوە و سەرزەنشتی کردووە و شتێکی ڕێگە پێنەدرا و نەشیاوە وەسیفەتی ئینسانی ئیماندار نییە فرمو شیرین خان بله برای پیشاری کنم اما مستحیه به زحمت فرمو خوش که برای زکم جم لیتا برای پیشاری یکمم بله فرمو فرمو برای این اینه الان الان نبیه برای که او کارش بیشه و خوی نبیه خان تیه نگم دنکی باش دنکت باش نهایت خوش که برای زکم أنا بارس يا زحمت أنا إيش حاولت من لما جوز أنا بكات بلى لا بي لا تبكي يا إخوانا كاني أبي لا نك يد وش تبي يا إخوانا كيف كده بجر خوالة وآية وراس ده مش ده تيجي إيش حاولت مو شيء حاولت مو شيء ترى أو هاي وبلى بلى أجر إيش بكات أنا أبي إخوانا كاني بخوي بس ساقيت كده خوالة يا حاولتم بلى بلى بس تشا ولام تيجي مخش خبر زكم جي بيز بلى برنامج إن شاء الله ولام كي ورقدي ام جاتی شایدی برس بله اینه شایدی اوهش یعنی اولم او که ما مستای فرمی چوار روبارکی به هشت بله ما مستای اگر نجاله روبارکان چی چین؟ روبارکان چی چین؟ روبارکانی به هشت چوار روبارن دوارن گبر نیه در بین سر روان کم نایان چیا بله بله بسه چاو بسه چاو شلال هم دینو دی مرمون دست خواست فاس خواه لگل دایکی زینه فرمو سلام سلام فرمو خوش که برزکم سلام علیک علیک سلام سر چاو باش مامو سا زور سپاس مامو سا بشیارکم هیا فرمو مامو سا اما توی تک دیتن رسکم چتی ده فروشیتن بله او جنه چیش دی یعنی اوی کندک ده چیشیتن لا دادات لایچی او کیف کش دتی هندش که ایل سد آدمیت نو هندش شیل وقتی دنیا دیگه داره. ایزو دعای لبیدن تنه کشتن در پسیاره که باشی کنترل که عزیز نبی. دوباره که بوا؟ دوباره کی تو زحمت نبی؟ تویتر سقیتن. تویتر سقیت تویتر. کیا کیا سقیت بردر کمال. ترای دیگه جاریه و بکو خیار و پولکو آوانه جنة تشجي لو لا را هم دعاب بلين كلوة كده تشجيتن لا دتات لا دتات لا يشي لو لا دتي هم دس كيلو صد هذا نتوا أما سكوما رجنة تشين ببيني آيا أما بنا حبارين لقر أو جنة كدرزي بكاتن دباتن هم دس كيلو برش دنيتن هم دس كيلو ناو حلاق دنيتن لبن ديواري دادني كابرا خافر دبي راز دروا أما جدما حتى جنة تشين هم دبيني آیا امش گناه بارین آیا امش شریک نگذا که دنچ نکن ولی طبعا خوشگوار برای زکم وای که پسر زکم بینه شد تو شکو باش پسر زکت یکی شدن دوایی بی منشته تو اوای که تو ای بینی تو بر شایی خود تو از اینی که فعلا کابرا که اوای خلاصه نه ولی به چاپوشی لی نکی لی اگر در که تو هم با خوی بلی هم با خوان عربانه که بالام لر رفق کنیش کنی تو و به دنچی با خوی بلی مشتی کی برج نیه اما کاری کی جوان نیه اما نادرست ام کاری تو کیکی لبرو پی من جوان نبود کارکت بیشکنی نلای کبرا خود باید بگرنی تو باشتره باشه وی که نهایی و پنهان باشه وی که رکبک تی بگه نی باشتره و لپناش رو بپیاو کبلن باشه وی که اسب تعاملی لقلاب کار آقای لیب تو بوی که اوش او فعلی نکرده او باشتره یعنی به هر شیوه اتوانی با راست کردن وقت که تو ازانی که اما حالیه کارکت راست کی تو با بشیوی کارک راست که تو جه بگره و پیشی نشکی کسکه و سمعی پیدا که دار نبیو
کارکش لای خوای گور اجر پاداش د سکه خوشک برزکم دای کی فردوس دوا پیوندیه له خدمت یې فرمو و السلام علیکم علیک السلام و رحمت الله ما مستاجم الله پر شعر یکم ابو فرمو ما مستاجم الله ام روجت دمر اله کولان نام بوند له جنابت دوسی دمر اوی مری بله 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 ا اجل مشدور بچوګل بله له جنابت حیوانش چمنه اخوات بله مش کډ ما حل شوا بله ا نن تیګې ما مستاجم بله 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 ا اندې ست عمره انا ګوره بوله لای ما چیلې کم باشا ات خاوني شو په انا بوته تاسه والله هیڅ کڅې پرشار نه وګا خان نه باندې ګلانم دا په بس هیڅ کڅې نه وګا هیڅ پرشار نه نه کړو مادم ویکه بچش تو دروسی کی فقیر دعوت کبابی خواته خوش تنګل یابې خون نو شیګان تن وو تاو هیڅ کشه کی نه ما مصاجان نه به فروشی ته پارګې بکې بخیر او اجازه توانی ویکه او هیڅ کشه نه یوش بشو بشتره هم والله هم تر اگر خاونه کی پیاب به کس یک به دوایب کاتو به پارکی پی بیتو یا مرګی بوب کریتو پس اگر کس یک نه بیت مرایو که بفروشی تو بیکی به خیر بوی خوشت خیر تگاتو کبرش خیره گا بلام اگر کبره یک پیه بوتی مرایو که موی های بوی بکری تاوا همی بوی بکری باشم سر چاوم سر چاو کنم هاوژین خان باسی گلتا کردنی که دو بلامنده و نهیلی کراو کاری که نپسند و ندرست به هر شوی اگل شوی کن دایی که داریا که باسی نخوشی کرد خواهی گورش فا با نخوشکتان بنیره انشاءالله دایی که نخوشه خوای ګورش فای بوبنی ری خواد شفا بو همونه خوشکان بنری دای کی همونه یشمن همونه یکشمن لشتاق وتندوز کا خوای ګوره شفا بو یش بنری به هر شی وایک بو یک ردنیو ژکانې پکا بابی کا اگر توانه به پیونه توانه دانش نه توانه به پالکوتنه و نه توانه لسلاج بک هر دروسه لسلاج از میجی بو ګرن به شی وایک هر چونه ګنجاو بیت خوای ګوره قبول یکات ولا علی المریض حرج خوا فمی وایک نه خوش به هیچ برگرانی که بود روز نبید خواه کاری بو آسانه که به هر شیوه یک بوی اگونجه و بوی اکریت اتوانن دزونجی بو بگرنو نویجه گیب که تو انشاءالله خواه گوره قبول یکاو لشی اوش ساق بیو خواه شفا بو اویش بنیره که عبدالله باسی تعزیه و قرآن خونده نی کرد که عبدالله یعنده من دیار اما قصه ایکی باشه بابت که باسید کرد بلام بابتی دیاری کردنی پاره بو قرآن خوندن چوار ورقه بی پنج ورقه بی دو ورقه بی یک ورقه بی چنه کسی که قرآن که خوانه توان باره اوشی که پارکه داونه توان باره بو اونیاته یا بو خوی قرآن نخوین یا بو جهازگ نهانه قرآن بخوینه تو خوی بو خوی فاتحه داب خواه یا نگه بکرد هن نمینه ملام خوی تحدید کردینی باش نیه کسی قرآن بخوینه کابره دست برد هر چنه پنجه هزاره بیست پنجه هزاره هفته و پنجه هزاره هر شده که واو که یارمت یک بیاته و کشه اینیه بلام دیاری کردین و تحدید کردین یه وشتی که نه پسند و نه درسته اگر بشیوی کی نامعقول به او کتاب است که چوار ورقه اوانه مبلغ کی زوره او شته که لحتی اپره و دنگی بر قرآن خوندنیش که جوی بونه جیره مراسی او نادرسته هر قرآن که خوند را لهر شوینه کابه چلا تعزیه چلا ناو سهرات چلا دوکان چلا بازار چلا هر شوینه کابه و اذا قری القرآن فاستمعوا له و انصتوا له ابه قرآن جوی بو بگیره و بدنگ بی رگاتی قرآن خواندن قصه کردن حرام و دروز نیه ابی مراعات بکره براسی او جگه سرنج قصه کند همو جوانه بلام که ابی سی و که پیروی لیکا و خورد صلاتی ایمانی و خواهی گوره پاداشت بداته و دای که امین خان باسی قرآن خواندنی کرده موبایلا اگر حالا نبم او خوشک برزه یه فرموی تفسیری رامانش من هیا لما رادا من ناوا نی خوینین یعن تماشای نکین لما باید که قرآن بخوینین آیا گناه بار نابین خوش که برای زکم قرآن خوندن لما صحفا تامو چجی کتابتی خویی هیا عبادتی کتابتی هیا و خیر و پاداش و اجری که گورتری هیا بلان با موبایلش دروسه بلا برش دروسه لنا کتابی تری شابه هر دروسه هر اجر و پاداشی قرآن خوندنکت هر دسته که بلان اوی که تو قرآن دابنی تو لما لاو هر نیکی تو تماشای نکی تو توزیع بنشه و ولا گناه قرآن بو وی که بخوان لی تو هل بگیره تو تماشای بکره و پیروی لی بکره تو دراسه بکره جالب برو بگیری تو آنها انشالله هم استفاده از تفسیر جوان کب کن که تفسیری که براسی جنابی خوالی خوشبو ما مصاملا احمدی کاک محمود
خوای گور درجه عالی کا به فردوسی برین شادی بکا زور زور پیمانو بو تفسیر کی زور به پیزا براسی استفاده کی باشی هه اتوانی سودی لور بگریو له موبایل کې شت قران بخوین ان شاء الله هر اجو پاداش د زکیو خوای گور یارمتی دی تو شو همو کې سګبیت دا کی محمد ویسی داواله ما مصانی عین کنا زنم چی بو پیوند کی پچرا ان شاء الله هر داوای کی امید کین خوای گور داوکی جیراب کاتو نیتکی به چاکه بو ور بگیره به چاکه ور بگیره دا کی احمد بازی قرآنی کرد که خوش کی یعنی کسی کی قرآنی وقف کردو بو مزگوت نسخه ای قرآن کانی هدیه کردو بو ام خوش که برز که مادم نی بردو بو مزگوت او نیتی هناو چن قرآن بکری بو مزگوت قرآن کانی کریوا بس مادم نی بردو مزگوت که وقفی نکردو نا مزگوت که داین ناوا پیش او بیبات مزگوتو دایوتی به جنابت هیچ کشی کی نیو تو دل آسوده با و پیشت خوش قیشی که اجو پاداش ده سکوه قرآن که وقف کرده و بمزگو تو خود قرآن چی که بکری بلا مادم پی هدیه کردوی هیچ اشکاری که نیو هیچ گرفتی نیو دو دلی نیو خواهی گوره اجو پاداشی اوی شو توش باتوا دای که گیران باسی او منالانه کرد که هاوسر گیری کرده تو لگل پی آیا که حاو منالی هی بلا خوشکه برزکم ایمه لمنالی خوشمانو لکروکچگانی خوشمان تو رای بینو جا جا لیشان ده نگر باشی او یک مسلا دوانه دلمان عجز کن بلام لدانی باوکودایی کر آزاری باشی او یک نیه بود اوه بو راس کردنویانه لدان هر باش نیه باشی او یک گشتی با قصه باشو با نصیحتو با مشگاری باشه بلام تو دایی که اوانیت دایی که اتید بجه ناو حومی عال لأستو تاریخ که زحمت کشی بویت تدایی کن او سری باو کنی اگر جای جای جلیان تو رو بیت هر طبیعیه ابی اوانیش او رزو احترامه برانبر به جنابت بنوین خواهی گوره بعد شد با تو انشاءالله گناه بار نبی فاطمه خان باسی سوینی کرد فاطمه خان سوین خواردن طبعا دیار اگر انسان سوینی که خوارد با قصدی و تأکیدی پیوت سوینی متأکید اوه دامزراوه اگر بیشکینی ابی کفارتکی بی بلام اگر بیرد شوی سوینت خوارد و لسر شده کو سوینه کد مسلا شکند لبیر چونه و پیغمه خواه صلی اللہ علیه وسلم خلمی عفوی بسر سه حلو تاوانه هنوه کلوانه لبیر چونه و انشاءالله امی توش خواهی گوره لطوی شوی امش خوش شده مادم لبیر چونه و به هیچ حلو تاوانه لخو نگره و کشه نیو کفارت لستوانیه کجال خان باسی نخوشکی کرد لپینجوین دعا من با کرد و دعای با کین دعاکین مسلمانان دعای خیری باب کن خواهی گوره شفای خیری باب نیره نظر کردن یعن خیر کردن و کو عرضم کردی انشاءالله هم دفعی بلایه و هم اجرو پاداشی شیه انشاءالله بتا حکاری رزگار بوند لو نخوشی و دعاکین لخواهی پربردگار بنا و جوانکانی و بسیفت برزکانی شفای خیرد باب نیره شیرین خان باسی حوتمی کرد حوتم خوشک برای زکم او حیوانی کسر بری بو منال که عقیقی پیوترید تنها ما بس سوی صدقه بکرید خیر و خیرات بکرید کمال خی خلکی فقیر و هجار لی بجدار بن لزیمه او باوکو دایکای بو منالی بکن تحدث به نعمت سپاس گزاریه نه هیچ اشکالی کنی اگر اجالش و کبلی او اسقانو او پاجماویا استفاده لیا بکرد هیچ کشه ایکی نیه با چی بکرد بجر خالاو نه هیچ کال ایکی نیه اگر بیتو عجالش استفاده لو اسقانو پاجماوی انسانه نبکا بانمونه سفره کتو خواردن اگه خوی ده جاتی وی که بسفره که و بی آلانی تو بی که تنو سطلی خالاو یعن بی که تجر خاکاو نوالا بی که تعلاقه کلشوی نکد دای بنی حیوان اگ بی خوا باشتره لوی که بکیو تجر خاکو لانو نکش بمینه تو جنگش پیز بکا لبرو اشکالی نیا و اسقانه یعن پاجماوی او حیوانه اگر حیوانات بیخوا باسی او حورو بارشی کرد که لقرآن باسی لیو کراوا که روباری کن آوی زلالو شیرو هنگوینو عرقی که سرخوش کراو خوش کراو نک سرخوش کر و هنگوینه که پالفت کراو و شیده که مصفایه اما نه هموی او رو باران که لبهشت هایه
که خوای گوره ان شاء الله بك بنسيبي همولايك وانهار من عسل مصفى خوای گوره فرمه که هموی بو انسانی باوردار و عده للمتقين اما ذکر او بو کسانی باوردار و او کسانی که خوا پرست نو خوای گوره بنسيبي همولايك مانيك ان شاء الله کوتا پرسیار که دای کی فردوس بو کردی اوج ولام من دایوا که باسی مرایو کانی کرد وثمان اگر خوانی پیا بو هر شتی کی دوز راوا اگر قابلی حل گرتن به حل بجیره اگر قابلی حل گرتن نه به او شته بکار به هنده تر کات خوانی کی پیا بو بو بگر رنده تو یان بکری به خیر و صدقه بنیتی خوانی کی شو خوشت اجر و پاداش دسکوی او خوشک برازش که باسی قرآن خواندنی کرد پیاو بیان جن به که قرآن که نویجی لسر نبو قرآن خواندنی لسر نیه و پیویست قرآن نخوانه چه بلا بر بید چه روی مصحف بید چون که براستی اوه بید خوی لیه به دور بگره چه نو مصحف ها بیان به هر شیه وی که تر بید و میده که انشاءالله خوای گوره همو لایگ موفق و سرکوتوب که و سود و قازان جبان با ایوی برازش گیانده به سپاسی همو لایکتان اکین بو پیوندی کانتان دست خوشیتان لیکین بو پرستیار سرنجکان سرنجدکانتان سپاسیتان اکین که پیوندی تان پیو کردین امید اکین که انشاءالله خواهی گوره همو لایک لشساغ و تندرست و سلامت که خواهی شفابون و خوشکانش بنیره و دعای مسلمانانی هم بو جیراب که خواهی گوره موفقتان که تا برنامه که دی که و با خزمتان اگینه ولم برنامه دا بخواهی گوره تان اسپیرین خواهی گوره يا وري همولا يكبي والسلام عليكم ورحمة الله وبركاته.